هەر ئەمان جا خۆشیڵە ئەمە حکوومەتی بەریتانیا کە ئاوای لێکردوین ئێوای لێکردون هەر لە خزمەتیان بران هەرێوە لە خزمەتیان کابرا وەزیری خارجی بەریتانی کە هات بۆ لای نێچیروان بەرزانی یەکسەر ڕۆژ بە دوایە و تەوقەی لەگەڵ کرد و خۆشەویستێکی زۆری بۆ دەربڕی و چونکە تیجارەتی مشتەرەکیانەوە لەبینی باش شارەقڵتان پێ بشکای ڕێگاتان بدایەتی حەتەڵەبەکەتان مزاهرەیەکی دژی بکردە هەر عەل لەقەل بۆی ئەو کاتەش هەر لە تەلەڤیزیۆنی پارتیشەوە بینیمان فیلمێکی دوکۆمنتار فیلمێکی وەسائقی تەیارەکانی ئینگلیز کە قەسفی ڕەواندوزەکەن ئەڵەیتر دوای کە زانیمان خەڵکەکە تێگەیشتون بە ڕۆژ خۆیانە شارنەوە ئەڕۆنە دەرەوەی ڕەواندوز شەو دێنەوە ئەنجا ئێمە قومبەلەکانمان تەوقیت کرد قەسفمانەکردن بە ڕۆژ کە شەوە هاتنەوە ئەتەقینەوە هێرەوە حکوومەتی ئینگلیزیە کە کوردستانی کردو بە 4 پارچە کە زۆر بەلاتان و خۆشەویستە بەخوا ئێمە بلامان و خۆشەویست نییە ئێمە ئەهلی ئیسلام بەخوا قەسەمەوەی خلافی دینەکەمان بێ قبوڵی ناکەین سەیری شعبی فەڵەستینتان کردووە ساڵی 1970 یعنی 102 ساڵ لەمەو پێش پەیمانی بەلفۆردرا لەسەرەوەی دەوڵەتی بۆ جوولەکە دروست بکرێ وەتەنێ بۆ جوولەکە دروست بکرێ لێ بزانە شعبی فەڵەستینی چۆن مقاومەیەک بزانە گەنجێکی مسلمان بزانە ژنێکی نەخوێنەواری فەڵەستینی چۆن مقاومەی ئەو احتیلالەکە ئێوە لەگەڵ هەموو احتیلالێک دروست بوون لەگەڵ هەموو احتیلالێکە چوونە بەندەستی هەموو داگیرکەرێک لەگەڵ تورکیا لەگەڵ ئێران لەگەڵ سووریا لەگەڵ عێراق چەند جار لەگەڵ ئینگلیز لەگەڵ احتیلالی ئەمریکی لەگەڵ ڕووس لەگەڵ خاتوو میتران فەڕەنسا لەگەڵ هەموو کەس حوت نێرینە لە زمانی 1970 بە دوای زمانی کیمیا حوت نێرینەی کورد پێنجی بوو بە جاش ئێوە تەوجیهە کوردایەتێک با کوردایەتێکە بکەوێتەوە دەستی ئێمە وەکو دینەکە ئاخۆ کاتە بزانە شەعبەکەتان بۆ پەروەردەکەینەوە یان بێ و کوشتنەش کە ئێوە خەڵکی پێترسێنن باوەڕمان وایە مەناعەتیشمان لەوە نیوەی خەڵکە کار کافر بێ خەیبەر هەمووی جوولەکە بوو بە زوالیەکەی مسڵمان بوو بە دارالئیسلام حساب سیادەی شەرعەکە مهمە خەڵکێک جوولەکەیە نەسارایە یەزیدیە بێدینە هەرچی شتێک بن با ببن و ئێمە هەوڵیش بۆ وا داینەوە کە ئەو دارالکوفرە ئێستا کە کوردستان دارالکوفرە ببێتەوە بە دارالئیسلام خی گەورە ئێمەش مسلمانانیش سەرکەوت و سەلامەت کە و هیدایەتمان بدا بۆ دینەکەی تێمان گەینە لە دینەکەی و زیاتر بەرچاومان ڕۆشن کە أقول قولي هذا واستغفر الله لي ولكم وجزاكم الله خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته.